ئیمامی ئەحمەد سێ کوڕی بووە، سالیح و عەبدولڕەحمان و عەبدوڵڵا، بەڕێزترینیان عەبدوڵڵایە، چونکە موسنەد هی ئیمامی ئەحمەد ئەو گێڕاوێتیەوە و چەند هەزارێک حەدیثی زیاشی هەیە لەسەر موسنەد. موسنەد خۆی 30,000ە، 5000، 4000 و نیو وابزانم زیاداتی عەبدوڵڵای کوڕیشی هەیە لەسەر موسنەد. عەبدوڵای کوڕی خاوەنی کتێبی چییە؟ السنە. خاوەنی کتێبی سوننەیە کە یەکێکە لە گەورەترین و چاکترین و ڕاستترین کتێبەکانی ئەهلی سوننەت و جەماعەت لە عەقیدەیە. بە قسەی من نا، بە قسەی ئیمامێکی وەکو خەلال، بە قسەی ئیمامێکی وەکو حەڕب، قسەی ئێمە نا. چونکە یەکەم کتێبە لە ئیسلاما لە عەقیدەیا نووسرابێ بە موسنەدی، یەعنی هەمووی بە سەنەد هاتبێ. حەتا باوکی کە ئیمامی ئەحمەدە ئوسوڵ سوننەکەی خۆی کە نووسیویەتی بەس مەتنە، مەتنە، موسنەد نییە دەلیل بە دەلیل. بەڵام سوننەی عەبدوڵڵای کوڕی ئیمام ئەحمەد بە دەلیلە سەنەد هەر هەمووی. وە ئەڵێن ئەو کتێبەی نووسیوە بۆ پشتگیری ئوسوڵ سوننەکەی باوکی و زیاتر لەویش. ئەوە لە بەربەهاریەوە ڕیوایەت کراوە. وە ئەڵێن شەرحی سوننەی بەربەهاری وەرگیراوە لە دوو کتێب، سوننەی حەڕب لەگەڵ سوننەی عەبدوڵڵای کوڕی ئیمام ئەحمەد. باشە کە ئێستا بالذات طعن ئەدرێ لە عەبدوڵڵای کوڕی ئیمام ئەحمەد و لە کتێبی سوننەکەشی لەلایەن کێوە؟ با پێتان بڵێم لەلایەن کێوە. جوابی یانزە گروپی یاوەتەوە لەو کتێبەیە، هەر یانزە گروپەکە کافرن. لەلایەن مورجیەکانەوە طعنی لێدرێ، لەلایەن جەهمیەکانەوە طعنی لێدرێ، لەلایەن خەواریجەکانەوە لێدرێ، لەلایەن قەدەریەکانەوە لێدرێ، لەلایەن جەبریەکانەوە لێدرێ، لەلایەن شیعەوە لێدرێ، لایەن هەمویانەوە لێدرێ، لەلایەن کەڕامیەکانەوە لێدرێ، لەلایەن کولابیەکانەوە لێدرێ، چونکە ئەو گەشتبوو بە سەردەمی ئیبن کولاب، لەلایەن هەمویانەوە تەعنی لێدرێ. جوابی هەر یانزە گروپە گومڕاکەی داوەتەوە تا سەردەمی خۆی کە هەبوون، چونکە تا سەردەمی ئەو ئەو یانزە گروپە گومڕایە دروست بوون، هەمووشی بە دەلیل. طبعا مورجیئە کە جوابی داونەتەوە دوو فیرقەن، هەردووکی جواب باوەتەوە. جەهمیەکان سێ طەبەقەن، هەر سێ طەبەقەکەی جواب داوەتەوە. موعتەزیلەکان دوو طەبەقەن، هەردوو طەبەقەکەی جواب داوەتەوە. بۆ هەموویان ڕۆشتووە. شیعە سێ طەبەقە هی هەرسێکی داوەتەوە. هەمووی هەموو طەبەقاتەکان کەسیان یەعنی خاتری نەگرتوون، ئەبوابی داڕشتووە بۆ هەر هەموویان. بۆیە تەبیعیە هەموو گروپەکان ڕقیان لێیان بێ، شتێکی ئاساییە. ئێمە واجبە لەسەرمان عەقیدە بخوێنین لەسەر قەولی ڕاجیح جارێ فێری بین، ئەنجا دوا ئەو واجبە بیشی خوێنین بەو شێوەی کە ڕەدی بەرامبەری پێ بەینەوە. ئەوێش بزانین و معلوماتتان. کتابی عەبدوڵڵا سوننە یەکێکە لە هەرە کتێبە چاکەکان لەو بوارەیە، هەم تەثبیتی عەقیدەی ئەهلی سوننەت و جەماعەت و هەم ڕەدی موخالیفیش. جا لە ئێستا کتابی سوننەی حەڕبیش وایە، کتابی ئیبانەت الصغرای ئیبن بەتتەش وایە، ئیبانەت الکوبرای لەو فراوانترە، سوننەی خەلال وەهایە، شەریعەی ئەجوڕی وەهایە، لالەکائی وەهایە، ئەم کتێبانە وان. بۆیە گومڕاکانی ئەم سەردەمە زۆر دژی ئەوەن و کتێبانە شەرح کرێ. زان بۆ؟ لەبەرەی جوابی خۆیانی تیایە. هەر کەسێ و کتێبانە شەرح کە گەورەترین دوژمنیانە، بە هەمویان قسەی پێڵێن، بە هەمویان سوکایەتی پێکەن، چونکە هەمویانە کوتێ و کتێبانە زۆریان ڕق لێیە. بۆ ئەهلی سوننە لە قەدیمیشە زۆر دەستگرتوو بوون بەو کتێبانەوە، حەتا ئیبن تەیمیە هەمووی لەبەر بوو. بڕۆن هەر کتێبێکی ئەبینن کە ڕەدی ئەو گومڕایانە ئایەتەوە، چی ئاثار و ئەقوالێ هێنێ لە ناو کتێبانە ئەیهێنێ، ڕیز یەکا بە دوای یەکا. حەتا سوننەی حەڕب بەشێکی زۆری هەر ئیبن تەیمیە گێڕاوێتیەوە بە سەنەدەوە تا سەر ئیمامی حەڕبی کیرمانی، بەشێکی زۆری ئەو پاراستوێتی، بەشێکی زۆری تری ئیبن قەیمی تەلەبەی پاراستوێتی. کارۆی فەتح الباریەکەی ئیبن ڕەجەبی حەنبەلیەکەیتەوە، باشە تەماشای ناوەکەیەکەی ئەقوالی زۆربەی ئەو ئیمامانەی نەقڵ کردووە. ئەوە عەبدوڵای کوڕی ئیمام ئەحمەدە.